خوتان لە بێڕێ من یوسف گەیمە دووبارەتمۆلەتان کە ئەمجارە بەرنمەیەکم بۆ هێناون بەناوی بەرنامەی هێلۆ کە جیمێڵ ئەکاتە ئەمریکی ئەڕێنە ناو بەرنامەکەەوە. هەرچی یاری و بەرنامەت بێ ئەتوانی بیکەیتە ئەمریکی، بۆ نمونە من فەیسبووکەکەم فتحەکەی ئەڕاتە سەر فەیسبووک، بەڵام تۆ لاتی لەسەر فەیسبووک، ئەڕێیتەوە ناو بەرنامەی هێلۆ بزانین ئایا بووە بە ئەمریکی؟ بەڵێ بووە بە ئەمریکی. بۆ دابەزاندنی لینگەکەی لە دیسکریپشنە لایک و سەبسکرایبی چەنەڵەکەمتان بینەچێت تا کاتێکی تر، ڕۆژێکی تر و ڤیدیۆیەکی تر خواتان لەگەڵ.